ئای ئەگەر دوێنێ منداڵ بووم، ئەوڕۆ گەورە و هەراشم. خودا بۆ خۆی شاهێدە ئەگەر خراپ یا باشم. خۆشم خۆم باش دەناسم، نەلاتم نە عەیاشم، نە فانیاوی نە مەرزم، نە موحتاج نە عەشاشم. ئەو عادەتەم زۆر باشە، فێڵ ناکەم لە ولداشم. لە داخی دۆستی دووڕوو دایمە زەرق خاش خاشم. لایە بەرەو ڕوومیز ناڵێن، قسەی دەکەن لە پاشم. بەعزێ کەس پێیان وایە کەوا من شاش و واشم. بەخوای لە دڵ سافی خۆم ئێستا دڵ هورد و خاشم. چی بکەم بەدبەختی خۆمە و بێ ئاشەواناشم. ڕۆژێک دەمرم لە برسان، کەس لێی ناکا پاراشم. زەمانێک دەمگۆنیتم، بێ بەرگم بێ قوماشم. کەس دەستی نەدەگرتم، پێیان وابوو غەشاشم. لە سایەی خودای گەورە خاوەنی مڵکی کاشم. ئێستا گورجێشی خەوتوم لەژێر پوش و پەراشم. هەر کاتێ دەستم بڕوا ڕەجی دوژمن دەتاشم. لە ڕێی بەند و گۆرانی دڕاکەوش و کڵاشم. ئەگەر بەندان دادەنێم ڕێک لە شێوەی نەقاشم. پایەدار بێ کاک نەوزاد، من سوکەی کوڕی باشم. من سوکەی کاکای منم، ئەو شۆ بۆتە ولداشم. قوربانی هەڵمەتی بێ ماڵ و سەروەتی کاشم. سەد خۆزگەم بەو چارشێوەی ئەو کچە لێ کاتە کۆڵی. بریا ڕێزێ بازن بەم لە باسجی نەرم و نۆڵی. بەشنەی شەماڵ دەلەنجێ چەندە جوانە کاکۆڵی. وەختە لە تاوی ئەو کچەی ڕوو بکەمە چاڵ و چۆڵی. وانەکا بۆ من نەبی دەچمە ژێر خاک و خۆڵی. پێم گوداوێ زانت بم وەگاسکی شاخ و دۆڵی. دێوڕا دەبری بەلەنجە چەند جوان و گرز و گۆڵی. لەسەر باڵە شەڕیانە هەمە وەندی و بابۆڵی. خۆ ناوێرم بڵێم ماچێ دەڵێ لێم لا دەزۆڵی. ماست پیاو نەشە دەکا وەک سیمۆترامادۆڵی. سینگت بان و بەرینە بوویتە پێشی پەترۆڵی. زوو تێمەم کرد خڕکردن هەر وەک تۆپی فتبۆڵی. بە کوردی خۆمان ناچی وەک تورکی ئیستەنبۆڵی. جوانی وەک تۆم نەدیتیا لەناو تایفەی نەورۆڵی. پایەدار بێ کاکەی من نەیبینم بە کڵۆڵی. شادی کاک نەوزادی دوایە پێم نەڵێ زۆڵی. یادی ئەحمەد چاوشینی کارامە و گورز و گۆڵی. کەینێ ئەحمەد ئازاد بێ لە بۆی دەڵێن دوو قۆڵی. لەگەڵ سەید فەرمانی لە بۆی دەڵێن دوو قۆڵی. ئای پیاو سەری سوڕ دەمێنێ لە نازی ئەو عفریتەی. شێت و شەیدای کردیمەم ئەو بەژنە ڕێک و قیتەی. عیفەلۆ بەژنێ باریک وا دەژی لەو کۆریتەی. نازانم کوم مێردی کرد بەو کابرایە ساقیتەی. شەوێت تاک و بەیانی دەئاڵێتن لە لیتەی. یاخوا مێردەکەی بمری بەخۆم لێدەم لافیتەی. ئەو شۆلۆی دەچمە ژوانێ بکەومە قوڕ و لیتەی. دەچمە پێش دەرچی ماڵیان دەری دەینم بە فیتەی. وەک گەریلای پەکەکەی لە خۆم دەدەم خەریتەی. وەک پێشمەرگەی یەکێتی تەنزیمم لە کۆمیتەی. پارتی زیندانیم داتێ لە زیندانی زاویتەی. بەخوای تازە بەرنابم بە 2000 واسیتەی. بای من جێبگری لەو بەندە بە تەختیتەی. هەزار بەندی نەزانم لە دەست ناگرم لاقیتەی. بە قوربانی سامی بێ دهۆک لەگەر زاویتەی. لە خۆشی ئەو زیرەکەی زەفتی کە لەو شریتەی. لە خۆشی ئەو هیندادەی زەفتی کە لەو شریتەی. ئای هاوار و داد بە ماڵم عاڵت نەبێ بە حاڵم. هیچ کەس نایەتە فریام بەبێ کەسی دەناڵم. کوان لە چێنە و دۆستانەی دادەنیشتن لە پاڵم. بە بەرچاوی بەعزێ کەس بۆیەندە ڕەزا تاڵم. هەمووم لێ بۆتە دوژمن مام و برا و باب و خاڵم. دیعایم لە دوا دەکەن زۆر ئینسانی زاڵم، وا دەزانن سەرخۆشم موحتادی کریستاڵم، نە موحتادی ئەشمەکیم نە عەشقی مێرد منداڵم، ئەوەی وا بە من دەڵێ بە ئەستۆی بێوەباڵم، دەزانم ئەوها بڕوا تەواو تێک دەچێ عاڵم، ئەو ڕۆژەم لەبەر چاوە هەروا دێتە خەیاڵم، هەموو ئاسایشی گشتی دەورەی دەدا لە ماڵم، لە ئاسمانی ئازادی دەدەم لە شەقەی باڵم، دەڕۆم لە بۆ ئەو شوێنەی کەس نازانێ هەواڵم، دەڕۆم لێرە نامێنم دەڕۆم بە زمانی لاڵم، تا ئەو کاتەی لێرە بم واز ناکەم خۆشحاڵم، با ڕواڵەت پیر بوویمە با عومر 33 ساڵم، مەعاڵە نایەتە دی ئەوەی من بۆی عەوداڵم، شادی کاک ئەیمەنیا ئەو دانیشتێ لە پاڵم، یادی ئەحمەد چاوشینی هاوڕێ ساڵای ساڵم، کاک هەڵمەت لێرەیە دوژمنی ڕادەماڵم، لەگەڵ ئەو کاک نەوزادەی بە بینینی خۆشحاڵم، شادی کاک هیمدادی شادی کاک هیمدادی دەرناچێ لە خەیاڵم، لە خۆشی ئەو زیرەکەی سەدام دێوەک ناپاڵم. ئای ژیان خۆشی نەدامێ بێزگە لە غەم و کەسەر، هەموو ڕۆژێ هەرگریان ڕۆژێ نەژیان بەختەوەر، نازانم لە دەست خەڵکی بڕۆم ڕوو بکەمە چێنەر، لە ماڵی خۆم دانیشتم بەبێ ئاگا و بێ خەبەر، لەسەر هیچ و خۆڕایی لێم دەدەن تانە و تەشەر، ئەو خەڵکا چیان نەوێ لای منێکی قەلەندەر، بۆ لێم بوون باگر خزم و کەس و دەوروبەر، خەریکا و ناڵم بگاتە ڕۆژی مەحشەر، دەزانم ئەوها بڕوا عاڵم دەکەوتە خەتەر، یان زیندانی دەکرێم وەک یوسفی پێغەمبەر، یان بە ناهەق دەکوژرێم وەکی حەزرەتی عەیدەر، وەکی محەممەد ڕەزا شای دەبا بکرێم دەربەدەر، لە ئاسمانی ئازادی وەک بازی دەگرم لەنگەر، دەدەم لە شەقەی باڵم لە هەولێرێ دەچمە دەر، هەرچی کاگەی من دەیڵێ بەسەر چاو و بەسەر سەر، لەگەڵ ئەو کاک هەڵمەتەی لە فەرمانیان ناچمە دەر، هاتووە بە خێری دیانم بۆم شاد بێ یوسف ئۆمەر، کاک نەوزاد لێرەیە لە تۆ نابم بێخەبەر، پایەدار بێ نەوزاد پایەدار بێ نەوزاد، سڵاو لە کوڕی کۆڵ نەدەر، دووبارە بۆ ئەحمەدی بەسەر چاو و بەسەر سەر، بۆ ئەحمەد چاوشینی لە تۆ نابم بێخەبەر، لەو زیندانەی ئازاد بێ هاوارەیە پێغەمبەر، هاوارەیە پێغەمبەر. لە تاو بەژنێ باریکت پیر بووم پشتم چەماوە، ڕەنگ زەرد و پەرێشانم حاڵم تەواو شێواوە، غەم و دەرد و پەژارە بەشی منی داماوە، لەو ڕۆژەی تۆم ناسیوە ئاگام لە خۆم نەماوە، یەکەم جار کە تۆم بینی ڕوخسارت دەدرەوشاوە، ئاگرێک لە دڵم بەربوو هەرچیم کرد نەدەکوژاوە، بە نیگاوە دەمڕوانی خوایە چیم لەبەر چاوە، هەروام زانی خەیاڵە یەکسەر کشامە دواوە، گوتم نانە شێت بوویمە نوشتە و زادوم لێکراوە، هەزار جار سوبحان اللە خودا چی بە تۆ داوە، پێم وایە ئەو جوانیەی تۆ لە بەهەشتێ هێنراوە، هاوار و دادمە ماڵم خوایە چیم لێ قەوماوە، بۆچی ئەو هەم لێ هاتیە سەرم لە خۆم سوڕماوە، خۆزگە خەم و پەژارە لە ژیانی من دەبڕاوە، ئەو جوانەی مەجبوری بووم شەوێک لە لام نەماوە، داستانی عاشقەکانم هەمووی بۆ دەژێڕاوە، عاشقەکان بە یەک ناگەن لەناو کورد هەروا باوە، دەبرن سەردەنیانەوە بە خۆزگە و بە هیواوە، فەرات لە تاو شیرینێ ڕۆیشت و سەری ناوە، فەرات لە تاو شیرینێ ڕۆیشت و نەگەڕاوە، مەمیش بۆ خات و زینێ. لە غوربە سەری ناوە، لاستیش لە تاو خەزاڵێ هەتا مرد نەعەساوە، سیامەندیش لەبەر خەجەی لە شاخی خۆی هەڵداوە، پەروانە لە تاو شەمێ بوو بە مۆم و تاواوە، مەزن و شێتی لەیلای بوو دەشت و دۆڵی پێواوە، یوسف لە دەست لەیخایێ چەندی تاڵی کێشاوە، بە دەردی وانم دەچم ئەو ڕۆژەم لەبەر چاوە، پایەدار بێ کاک ئەیمەن شانمان بۆ شان یەک داوە، کوڕی شەهید تەحسینە لە هەولێرێ ناسراوە، لەگەڵ ئەو کاک هەڵمەتەی خوایە نەبن بە چاوە، بۆ هەڵمەتە قەڵەویە خوایە بیکەم بە زاوە، پایەدار بێ کاک زیرەک دوور بە دوور ڕاوەستاوە، بە شادی کاک نەوزادیا شانمان بۆ شان یەک داوە، سامی شەهید تەحسینی دەیڵێم بەند و هۆنراوە، ئەو هیمدادەم خۆش دەوێ دەستورم لەسەر داوە، هەر پایەدار بێ بابۆ کاک کەریم یەکەم پیاوە، سوکە ژێنەر مۆستانجیم بە دوور بێ لە ئاژاوە، پایەدار بێ کاک هەڵمەت خوایە نەبێ بە چاوە، محەممەدی عازی شێرزاد لەو قاقەزەی نووسراوە، بەندە یوسف ئۆمەریم ماڵێ من بەش نەکراوە، یادی ئەحمەد چاوشینی دەستورم لەسەر داوە، ئیشا زوومە بڵێن ئەحمەد گەڕاوە، بڵێن ئەحمەد گەڕاوە. هەزار ماشەڵا جوانم کارمام زێ لای بێریاتی جوانی ئەوهای تێدانیم شاریم نارە و قەڵاتی سەری کوڵمەت دەدرەوشێ هەروەکی شوو شەواتی کراس و کەوێ جوانە دووریتی لە خەیاتی هەموو عەسران دەیبینم دادەنیشێ بە ماتی هەرگای مەلا بانگ دەدا دێتن وەختی سەلاتی خۆی دەپۆشێ بە ئەدەب دەستە سەر بەردە تاتی چەند بەناز نوێژێ دەکا دەخوێنێ تەعیاتی دیبەگەی لەسەر جێڕم تا گوندی بیرەباتی پایەدار بێ کاک زیرەک ئەو گۆرانیەی خەڵاتی دووبارە بۆ زیرەکیا بە خۆم دەمرم لە باتی لەگەڵ ئەو شنە خانەی زوو بگا بە ئاواتی ئاغای من کاکەی منە بیبینم بە قەفاتی یادی ئەحمەد چاوشینی خوایە ببێ نەجاتی پایەدار بێ کاک نەوزاد دەزانم کارەساتی ئەو سەنگەرەم بۆ شاد بێ دەڵێ پاشای وڵاتی فەرمان بێلانە دەیڵێ لە جێگای ئینزیباتی بژی فەرمان بێلانە ئەشهەد و کارەساتی.